5 سال بەر لێستا هەڵۆ بەرزەفرەکەی باڵەکایەتی فەرماندەی تێکۆشەری یەکێتی نیشتیمانی کوردستان سەلاح دیلمانی دوای تەمەنێک لە خەبات گەیشت بە دواپلەی شانازی و نەمری و لە جەنگی ڕووبەڕووبوونەوەی تیرۆریستانی داعش شەهید بوو. دوای 5 ساڵی لە ماڵاوایی کردنی فەرماندەی شەهید سەلاح دیلمانی لە دیلمانی سەرکەش لە دواین هەواری ئەم قارەمانەی نیشتیماندا هاوڕێ و هەڤاڵانی وەفا دەنوێن و چەپکە گوڵی ڕێز بۆ چوار دێی خەباتی بەردەوام پێشکەش بە گیانی پیرۆزی دەکەن. لەو چوارچێوەیەشدا چەپکە گوڵی فەرماندەی هێزەکانی حەفتا و مەکتەبی شەهیدان و تێکۆشەرانی یەکێتی و مەڵبەندی ڕێکخستنی سۆران و ڕاپەڕین و پێشمەرگە و فراکسیۆنی سەوز لە پەرلەمانی کوردستان و چەپکە گوڵی تایبەتی ئارام قادر خەبات ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی و کۆمیتەکانی باڵەکایەتی لەسەر مەزاری شەهیدی فەرماندە لیوا سەلاح دیلمانی دانراو هەمووان بەڵێنی وەفاداریان بۆ ڕێبازەکەی دووپات کردەوە. شەهید بوونی فەرماندەیەکی وەکو سەلاح بۆ ئێمەمانان لە ناوێچێتی نیشتیمانی کوردستان و بۆ خەڵکی باڵەکایەتی و بۆ دەڤەری پشتەر و بیتوێن کارەساتێکی گەورە بوو. لە دەستدانی پیاوێک بوو کە لە هەموو کاتەکانی لێخەوماندا لە پێشی پێشەوە سەرکردایەتی هێزی پێشمەرگەی کوردستان یەکرد بۆ ڕووبەڕووبوونەوەی هەر ئەگەر و ترسێک ڕووبەڕووی خەڵکی کوردستان یان ناوچەکانی خۆمان ببایەوە. بۆیە سەلاح بۆ خۆی مەدرەسەیەکی جیاواز بوو. سەلاح پیاوێک بوو لە خاچیبوون و لە قارەمانەتیەوە دەستی پێکرد بوو. پیاوێک بوو لە خاچیبوونەوە هاتی بۆ مەیدان بوو بە فەرماندەیەکی هەڵکەوتووی لێهاتووی جیاواز لە هەموو خەڵک بەو حکمی کە فەرماندەیەکی زۆر دەرکەوتی و پیاوێکی زۆر ناسراو بە پرسیارەتێکی گەورەی لە ناوهێزی پێشمەرگی کوردستان هەبوو، بەڵام لە هەمان کاتدا پیاوێکی سادە و چاکاری ناو کۆمەڵانی خەڵکی کوردستان و خۆشەویستی خەڵک بوو. سەلاح دیلمانی یەکێکە لەو پێشمەرگەی مەفرەزە سەرەتایەکان لەم ناوچەیەدا کە جێپەنجەی دیار بووە لە هاندانی خەڵک بۆ پشتیوانی کردنی شۆڕش و پەیوەندی کردن بە هێزەکانی پێشمەرگەی کوردستان. ئەتوانم بڵێم ئەم ناوچەی باڵەکایەتی و ناوچەی پشدەروبی توێن و خۆشناوەتی و کەم ناوچەی شوێنەکانی تری کوردستان هەیە کە سەنگەری سەلاح دیلمانی نەبوو بێ و تیایدا بەرگری لە خاک و نیشتیمان نەکردبووێ. لە دوای ڕاپەڕینیش دیلمانی هەروەک چۆن لە دەستپێکی ڕاپەڕینەکان لە ڕانیە دەروازەی ڕاپەڕین لە مەفرەزە لە پێشینەکان بوو بەشداریان کرد، لە دوای ڕاپەڕینیش لە پێناوی پارێزگاریکردن لە خاچی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان کام سەنگەر پێویستی پێ بێ دیلمانی لەوێ بوو. شێ سەلاح یەکێک بوو لەو پیاوە تێکۆشەرانەی کە تەمەنی خۆی هەمووی لە پێناو ملەتەکەی و نەتەوەکەی و بەتایبەتی یەکێتی نیشتیمانی کوردستان تەرخان کرد، بەڵام بەداخەوە تێگەشت ئەو مدەی نەبوو لەو کەڵە پیاوەی دیارە ئێمە ئەمڕۆک و مەکتەبی شەهیدان بەشداری لە یادی 5 ساڵی شەهید بوونی شەهید سەلاح دیلمانی و هاوڕێکانی دەکەین. ئێمە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان دیارە ڕۆژی شەهیدانمان هەیە کە مەکتەبی شەهیدان پەیوەی هەڵدەستێت و ساڵانە یادی سەرجەم شەهیدان یەکێتی نیشتیمانی کوردستان دەکاتەوە. بەڵام ئەمڕۆ کە بەشدار بووین بە نوێنەرایەتی هەڤاڵانم لە مەکتەبی شەهیدان، ئەم یادەی شەهید سەلاح دیلمانی دیارە خۆیان کە سوکاریان و هەڤاڵانی شەهید سەلاح دیلمانی و کۆمیتەکانی سنوورەکە ئەم یادەیان ڕێکخست بوو. بۆی ئەمەش چەپکە گوڵی وەفامان وەکو مەکتەبی شەهیدان دانە لەسەر گڵکۆ شەهید سەلاح دیلمانی. و شەهیدی فەرماندە سەلاح دیلمانی یەکێ لەو قارەمان و پارتیزانە تێکۆشەرانەی یەکێتی بوو کە هەموو تەمەنی بە کوردایەتی بەخشی و تا دواساتی تەمەنیشی لە بیر و باوەڕەکەی لای نەدا. لێستاشدا کاروانە پیرۆزەکەی هەر بەردەوامە. لە 5 ساڵ ڕۆژی شەهید بوونی شەهیدانمان، شەهیدی فەرماندە لیوا سەلاح دیلمانی و شەهید ملاز محەممەلا و شەهید سەرباز حەمەد زیاد سەری ڕێز و نەوازش لە بەردەم گڵکۆکەیاندا ئەنێوێنین، بەڵێن دەدەین درێژە پێدەری ڕێگا و ڕێبازەکەیان بین. دیارە بۆ ئێمەمانان ئەستەمە کە باس لە شەهیدی فەرماندە لیوا سەلاح دیلمانی بکەین کە لە سەرەتای دروستبوونی شۆڕشی نوێ گەلەکەمان بە ڕابەرایەتی بە ڕێزمان جەلال چەچ شەرەفی کردوەتە شان. لە کوێ کوردستانەکەمان پێویستی بە شەهید سەلاح دیلمانی بووبێ ئامادە بووە بۆ قوربانیدان و ڕووبەڕووبوونەوەی دوژمنانی گەلی کورد، و ئێمەش هەمیشە درێژە پێدەری ڕێگا ڕێبازی باوکمان دەبین و لە خزمەت کۆمەڵانی خەڵکی کوردستان و کوردستانەکەمانە بین. شەهیدی فەرماندە لیوا سەلاح لە ساڵی 1963 لە گوندی دیلمانی باڵەکایەتی لەدایک بووە. لە ساڵی 1976ەوە پەیوەندی کردنەوە بە ڕێکخستنەکانی یەکێتی نیشتیمانی کوردستان و لە ژیانی پێشمەرگایەتیشیدا خاوەنی دەیان داستانی قارەمانەتی و لە تەواوی ئەو ئەرکانەشی کە پێی سپێدراوە دڵسۆزانە ئەرکەکانی ڕاپەڕاندووە. لە جەنگی داعشیشدا هەر لە سەرەتاوە وەک فەرماندەیەکی بوێر لە سەنگەرەکانی پێشەوەی پارێزگاری بۆ لە خاکی پیرۆزی کوردستان و دوازاریش
لپناوی نیشتیمانەکەیدا لە 12 پێنجی ساڵی 2015 لە گوندی عدشانەی سنووری داقوق شەهید بوو. هونەر ڕەسوڵ گەلی کوردستان دیلمان.